نیارەکانی دیپللماتی گرۆژی یەکشەمەی داهاتوو دەست بەدا بشکنی موچەی مانگی هاوتی فەرمان بەران دەکرێت. پێشتر وەزارەتی دارایی عرا بڕی پێ500 ملیار دیناری. بۆ موچەی مانگی ئاڕوانی هەرێمی کوردستان کردبوو و ئەم ڕۆ 260 ملیار دیناری دیکەی بە هەرێم نات، کۆی ئەو پارێتە ئێساگەی شۆتە هەرێمی کوردستان١ 120 ملیار دینارا لە کاتێکدا موچەی ماگانانی فەرمانبان و خاننشینان و موچەخوررانی هەرێمی کوردستان پێویستی بە 956 میلیارد دینارە. هەرچنددە باغدا ئەو پارەی بۆ موچەی مانگیهش دو و تەنها شش ملیاری بۆ موچەی مانگی حەوت بۆ هەرێمناrduوە. بەڵامبەرپستانی هەرێم لەو بواایدان لەگەڵ بەغدا بگەنە ڕێکەوتن لەسەر موچەی مانگی حودی فەرمانبەران و بەغداش موچ و ماگە بنێرێت. ئەگەر کێشەی مانگی حود لە نێوان هەرێم و بەغدا چارەسەر ببێت. ئەوە حکوومەتتی هەرێم هەفتەیەکك لە تاوابوونی دابشکنی موچەی سرجەم موچەخۆران، وڵ مانگی هەود دەست دەکات بە دابشککردنی موچەی مانگی ئا. هەرچندە بەغدا تەناسسی ش ملیار دیناری بۆ موچەی مانگی تەموز برێمی کوردستان نردووە و جەخت دەکاتەوە لەوەی 5500 ملیارد دینارەکە. کا ۆ ه میلیارد دیناری دیکەی سەربار کرا بۆ موچەی مانگی ئاە، بەڵام وەک سەرچاوەکەی ئەنجومی وەزیران بەسبەیوت، بەوپاررانەی گەیشتوون سەرتا موچەی مانگی تەموز دابش دەکرێت.